هەڤالێن وی پەدەکەسێ ئامەدەبووینە بەرێز بناوێ ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەم سەرساغیە ژ وەردەخوازن و هەلوەستا ئەنجومانێ دیار بوو دە شەهید بوونە ئەمین دێ نەبەس ئەنجومەنە نیشتیمانی کوردی شەرمەزاکر بێ ڤی ئەوەی هۆڤانە گۆ ئەڤ خۆرد پێ ژیانە خۆش دەستدا و شەهید چوو هەموو دەولەتێن ئەمریکا بریتانیا دەولەتێن ئۆروپی سازیێن جیڤاکاسا مرۆڤە ئەڤ کار شەرمەزاکرن و دە باوەریا مەدە ئەڤ کارێکی خراپ بوو ناکەوێ خزمەتە پێشەڕۆژە ملەتی کورد ئێمە وەک ئەنجومان مە هەلوەستە ماڵباتە شەهید مە گەلێکی بە گرانبەهایی نرخاند وێ چاغا گۆ ئەم ئامەدەنە گۆ ئەم ئامەدەنە گۆ لیژناک ژی بژیشکە بێن گۆرە شەهید ئێمە ڤەکن و دەرخینن بێ بێ چ ڕەنگی ڕاستی ئاشکەنجێ و ڕاستی تازی بێ بوویێ مە پشتگیریاوان کرمە گۆ ئەڤ کارێکی گەلێکی باشێ مەخابن دیار بوو و بێ دەمێرە سپات بوو گۆ ئەڤ کەسە تەسڤیە بوویێ لە سەر دەستێ ڤان کەسێ ئێگۆوی گرتبوون ئەم دەبێن چارەسەری ئەو بوو گۆ قیادە قەسەدێ بە مێرانی لەسەر مەسەلێ بسەکنیا و لێبۆرین ژ ماڵباتێ بخۆستا بگۆتە ئەم لێبۆرینێ دخوازن و ئەڤ کەسێ گۆ ئەڤ کارکردنێ وێ مەحکەمە ببن لە هەمبەر دادگەهنی عادل و لەبەر ملەتێ مە گۆ سیاسەتا وانێ شەهید ئەمین باشە گۆ ئیرۆ جەنازێ وی ڕادەستی ماڵباتە وی کرن ئەم دەبێژن دێ ژی ڕۆژە گۆ مە دەست بە پەیڤینێ کریێ وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی یەک ژە ئارمانجێ مەی سەرەکە وێ چاغا مە قەبوول کر ئەم دەفکەبن هەڤپەیڤینێکێ بە پەیەدێرێ بە دەماناتی ئەمریکی ژی بەربەری ئانامە گەلێک تفەقات بوان ڕەمزە کرن و و پابەندی ئیتیفاقاتێ خۆ نەبوون لێڤێ جارێ ئەمریکان تێدەبوون و مەگۆ ئەڤ گاڤێک باشە ئیرۆ دەولەتێک وەک مەزن وەک ئەمریکا بڤڕاعی ژ موفاوەداتێ مەرێ یەک ژێ خاڵێن سەرەکە ئێمە وەک ئەنجومان مەکر دڤێ خویا بڤێ دیار بڤێ موحسینێ ڤان کەسەی گۆ بەری ئەمین هاتنی گرتن و هەتا نوها نەدیارن وەک ئەمیر حامد وەک فواد ئیبراهیم وەک بازاد دۆرسم هەڤالێ وی وەک هەڤالێن عەفرینێ و هەتا نوها ژی تو بەرسڤ مە هل نەگرتیێ جوان ئێمە وەک ئەنجومان مەژ ملەتێ خۆر دای خویانێ کرن یەک هەلوەست و یەک ڕێزیە ملەتێ کورد یەک ژێ سیاساتێ مە و ئارمانجێ مە ئەهدافێ مە ئیستراتیجینێ و ئەم بە دلسۆزی ڕادهێژن ڤێ دۆزێ لێ مەخابن وەک تێ خویانێ کرن باوەری تنێ لە جەم تەرەفێ دم باوەری تنێ بە شەراکەتێ و بە نێزیکبوونێ و گۆ ئەمکاربن ڤێ سەفینێ ئەو ئەمکاربن ڤێ مەسەلێ بگێنن داوی ئەڤ بێم پێکردنێ ڕۆژانە گۆ چێ دەبن ئەڤ تەسڤیاتێ گۆ چێ دەبن دێ ئیشکەنجێ دێ و دە تەحقیقێ دێ ئەم دەبێژن ئەڤ تەحەولە کنوێتە سیاساتێ ئێگۆ ڤێ ئیدارێ ئێگۆ پێ ڕادەبێ نەبەس مەیا ئەم وەک ئەنجومان ئەم موقفێ خۆ دیار دەکەن و دەنگێ خۆ دەگێنن هەموو ملەتە پرۆژە مە وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەم بەردەوامن دە بەرەڤانیەت بەردۆزە ملەتێ کوردێ دە پێشەڕۆژە سووری دێ ئەم بەردەوامن دە بەردۆزە خۆدێ گۆ ئەمکاربن پەنابەرێ خۆ بەگەڕێنن لە سەرێکانیێ لە گرێسپی لە عەفرینێ ئەم بەردەوامن و ئیرۆ ئەمکارێکی خۆر دەکەن ژ بۆ ڤەگەڕا پەنابەرە ئەم دەبێم با
برفانيا مزن وبرخدانا مزن قوم كاربن ملتي خل سر عردي تسبيد بكن وملتي ما لسر خاكا خب مينة إيرو أم وك ملتي كرد أم راستي قردنك ديموغرافي دبن دوه قو أم بدست خو دست خو دست أفدو خينج بو قوم كاربن لسر خاكا خب مينة كاركي قلكي خراب دوده تجي ملتي مدبه تي خستن قو يك ريزي ويك الوسطى ملتي كرد لسر أساسكي راستو درست شي ببه نسر اساسه کی چاپ سوریه او بم پیکرنه او او چشته نبوی بیکرن از نا خوازم گله کی سر و دریش بکم جارک دن ام سر ساغیه جورد خوازن ام دبین شهید امین شهید مگشایه جوان تی خوستن گو در کبن بمیرانی اعتزاره لبورین اشبابه لورین و مالباتاوی بخوازن و او کسی اگه او کار کرنه مصير وان بيخي أنا كرن وداد قهب بل بهمبر محاكمني عادل داد قهني عادل سر ساقي أم جورد خوازن جي بارتي ديمقراطي كرسان يرد خوازن أم دبيجن أم برينا ما يكي أم قش هوالي أبدوني